بیرکاری پۆلی پێنجەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی یەکەم لاپەڕە 34 ئەگەر کاتیش هەبوو 35. بڕ و گۆڕاو بڕ و گۆڕاو بڕ چیە ڕستەیەکی بیرکاریە ژمارە و هێمای ئەژمێرکردن لە خۆ دەگرێ. چ کامە لەوانە بڕە؟ ئەوانە هەموویان بڕن چونکە ژمارەم هەیە و هێمای ئەژمێرکردنیش هەیە لە هەمان کات شتەکی زۆر زۆر گرنگ نییە ئەویش هێمای یەکسان نییە هێمای یەکسان نییە لە بڕ کەواتە هێمای یەکسان ئەمن بەدی ناکەم بەڵام ڕەنووس و ژمارەم هەیە و هێمای ئەژمێرکردن هەیە، کەواتە ئەوانە هەموویان ناویان بڕی ژمارەیی. بڕی ژمارەیی، بڕی ژمارەیی، بڕی ژمارەیی، بڕ، هەموویان بڕن. هەندێک جار گۆڕاو هەیە لەناو بڕەکە. وەکو وەکو چ؟ وەکو ئەو بڕانە. ئەوە بڕە بەڵام لە جیاتی ژمارە ئەو پیتە هەیە، ئەو پیتە هەیە، ئەو پیتە هەیە یان پیتی دیکە یان هەندێک جار هێما هەیە بۆ وێنە دەتوانم بنووسم 21 کۆ ئەو هێمایە ئەوەش هەر بڕە ژمارە نییە هێمایە یان پیتە لە جیاتی. لەبەر چ هەندەک جار ئەوهایە؟ چونکە نازانم ژمارەکە چەندە، ژمارەکە دیار نییە جارێ ژمارەکە نادیارە ئەوجا ئەو پیتە ناوی چییە گۆڕاو ئەو کات زۆر جار بەو جۆرە بڕانە ناویان بڕی جەبری بڕی جەبری چونکە گۆڕاوەکەیە. لێرە بنار 12 ماسی هەیە لە حەوزێکدا وشەی هەیە گرنگە لێرە واتە 12 هێمایەکەی پێشی کۆیە چونکە ماسیەکانی هەیە سێ ماسی تریشی بۆ زیاد کرد ئەوەش گرنگە ئەو وشەیە زیادی کرد واتە 12 کۆ سێ ئەوە بڕە چی؟ بڕی ژمارەییە چونکە ئەو وشەیەم هەیە کەواتە دەبی ئەمن ئەو وشەی وەرگێڕم بۆ هێمای کۆ. لێرە وەرگێڕانی دەقی زمانەوانی بۆ دەقەکی یان بۆ ڕستەیەکی بیرکاری. ڕستەی بیرکاری. کەواتە لێرە چەند وشەک هەیە ئەو وشانە گرنگن بزانم کامانەن بۆ ئەوەی بۆ گۆڕاو یان ئەو ژمارانەی کە نازاندرێن ئەگەر ژمارەکەی نەزانم لە جیاتی چ دەنووسن هەندێک بۆ وێنە چووم بۆ بازاڕ هەندێک سێوم کڕی نازانین چەند کیلۆ سێو بەڵام هەندێک لە جیاتی لە جیاتی ژمارە ئەو کات ناچارم پیتەک دانێم لە جیاتی ژمارەکە چونکە نازانم چەند کیلۆ سێوە یان ئەگەر جێم لێبوو چەند وشەی چەند چەند دانەیەک چەند کیلۆگرامێک چەند ڕستەیەک چەند دۆلارێک یان وشەی تۆزێک تۆزێک بە پێ ڕۆیشتم کەس نازانی چەند کیلۆمەتر بە پێ ڕۆیشتم تۆزێک یان کەمێک ئەو وشانە چەند دانەیەک چەند جارێک هەندێ جار هەندێ جار سەردانی کوردستان دەکەم کەس نازانی چەند جار لە ساڵەک ماوەیەک پێش ئێستا چووم بۆ کەرکوک. نەختێک بڕێک ئەو وشانە هەموویان واتا ژمارەکە نادیارە لە جیاتی ژمارەکەی ئەو کات ناچارم پیتێک یان هێمایەک دانێم. ئەو وشانەی بەکار دێن ئەگەر ئەو وشانەت جێ لێ بوو خوێندکاری ژیر واتا دەبی بیانگۆڕی بیانکەیە هێمای کۆ بۆ وێنە وشەی کڕی یان کڕین بە دەستی هێنا وەری گرت پێشکێشی کرا بردیەوە، خەڵات کرا، دایانە دەستی، قازانجی کرد، پێیان بەخشی، یان زیادی کرد، یان هەیەتی، یان پاشەکەوتی کردووە، دایناوە، لەبەر دەستیدایە، بە بەرهەمی هێنا، دروستی کرد، کۆی کردەوە، لێی کردەوە، هەموو ئەو شتانەی کە دەبی ئەو کات کە بڕێکی ژمارەیی دەنووسم هێمای کۆیان لە لۆ دانێم چونکە ئەوانە هەموو دەکا زیاد بوون ئەو شتانەی کە هێمای کەمیان لۆ دادەنێم چییە بۆ وێنە فرۆشتی کاتە هێمای کەمی لۆ دادەنێم زەرەری کرد زیانی لێکەوت بێگومان زەرەر و زیان هەر یەک شتە بەڵام ئەمن وشەکان دەنووسم واتە ئەگەر ئەو وشانەت دیت دەبی بیر بکەمەوە کە ئەمن دەبی هێمای کەم دانێم بۆ وێنە دوو کتێبم هەبوو یەکێکیانم فرۆشت واتە دوو کەم یەک یان یەکێک زیانی لێکەوت لە دەستی چوو یان ڕۆیشت شکا ڕژا کرایە دیاری درا بە کەسێک پێشکێشی کەسێک کرا خەڵاتی کرد دۆڕاندی، لە دەستی دا، نەما، ڕۆیشت، دزرا، تێک چوو، مرد، خنکا، سووتا، تێ چوو، لە ناو چوو، هەڵات، فڕی، بزر بوو، ون بوو، کەم کرایەوە، ئەوانە هەموو هەمووی واتا هێمای واتا دەیانگۆڕم و بۆ ژمارەیەک و هێمای کەم لە پێشیان دادەنێم لە لای دەستی ڕاست. ئەوە ئەوە ئێستا بگەڕێمەوە لێرە ماسی بۆ زیاد کرا واتە کۆ واتە هێمای کۆ 12 کۆ سێ کە ئەو کات دەکاتە 15 لێرە شاسوار 16 ماسی لە ناو حەوزەک هەیە دیسان هەیە واتە کۆ بەڵام چونکە یەکەم جار دەینووسم پێویست ناکە کۆی لێرە بنووسم هەندێکی دا بە برایەکەی هەندێکی دا بە برایەکەی یەکسەر ئەمن دەبی بزانم هێمای کەم کردنەوە و لەبەر ئەوەی نووسرایە هەندێکی کەواتە ئەمن پیتەکی دەبی دانێم پیتێک بە هەوەسی خۆم پیتی هئ یان پیتی س یان پیتی ناوی خۆم یان هەر پیتەک بە خۆم پێم گونجاو بی. چونکە لێرە دیار نیە چەند ماسی درا بە برایەکەی. ئەوە دەربارەی بڕ و گۆڕاو. ئێستا بێمە لای تۆزەک کات هەیە بچم تەماشای لاپەڕەی پاش ئێستاش بکەم. لاپەڕەی 35. سارا سەبەتەیەکی هەیە 15 بوتڵی شووشەی تێدایە. کەواتە 15 هێمای کۆی لە پێشە چونکە هەیەتی بەڵام پێویست ناکا بنووسم هەندەکیان شکان نازانم چەند شکایە هەندێکیان شکان چونکە شکان واتە کەم هئ هەندێکیان شکان لێرە لە جیاتی پیتی نئ داندرایە واتە نەزاندراو 15 کەم نئ ئەویش دەبی هەندێکیان شکان 15 کەم نئ ئەوە بڕەکەم نووسی ئەوجە پاش پاشان ئەگەر تەنیا ئەگەر ژمارەی بوتڵە شکاوەکان دە دانە بوو ئایا چەند بوتڵ لەناو سەبەتەکە دەمینێتەوە ئەو کات دەینم لە جیاتی نەزاندراوەکە دەی دادەنێم ئەوجا بەخۆشم. سارەش 15 بتڵی هەبوو لە ناو سەبەت دەیان لێ بڕوا کە شکاینە دەمینێتەوە پێنج بتڵ ماوەتەوە کەواتە ئەوەی ڕاستی بی بڕ ئەوەندە ئاڵۆز نییە زۆر زۆر ئاسانە تەنیا ناوەکەی چونکە بڕە و چونکە لەبەر ئەوەی کە هەندێک جار لە جیاتی ژمارە پیت هەیە ڕەنگە خوێندکار وابزانی زەحمەتە ئاڵۆزە سەختە قوڕسە بەڵام وا نییە تەنیا ئەگەر هاتوو پرسیارەکان دەقەکە جوان نووسرابوو، کوردییەکە باش بوو، ئاسان بوو، ئەوە زۆر زۆر ئاسانە شیکارکردنی، بەڵام بەداخەوە هەندەک جار دەقەکە باش نەنووسرایە، ئیملا هەڵەیە، پیتەک لەوێ لاکەوتیە، پیتەک لەوێ زیاد بووە، ئەوکات زۆر زۆر ئاسان نییە دەقەکەی بکەمە ڕستەیەکی بیرکاری ژمارەی 11 کەس ئەم هەفتەیە چوونە ناو تیپی وەرزشی تیپێکی وەرزشی یەکسەر چوونە ناو تیپی وەرزش واتە کۆ واتە زیاد بوون 11 کەس واتە زیاد بوون کۆ 11 ئایا ئەو تیپە چەند کەس هەبوو پێشتر گریمان سئ کەس هەبوو نازانین چەند کەس هەبوو گریمان سئ کەس هەبوو کەواتە یەکسەر بڕەکەی دەنووسین بەخۆیان سئ کەس بوون 11 کەسیش زیاد بوو پاشان ئەگەر ژمارەی ئەو کەسانەی لە ناو تیپەکەدا بوون پێشتر 23 کەس بوون ئایا ئێستا چەند کەسن لە جیاتی پیتی سئ 23 ی دادەنێم کۆی دەکەمەوە لەگەڵ 11 کەواتە ئێستا ئەو تیپە لە 34 کەس پێک هاتووە. ئێستا ئەو تیپە 34 کەسن. هاوار کارتی تۆپی باسکەی لایە. 18 کارتی هەیە هی تۆپی باسکە. کەواتە 18 کۆی لە پێشە. چونکە هەیتی. هەندێکیانی لەو کارتانە هەندەکی گۆڕیەوە بە سێ کارتی تۆپی سەر مێز. نازانین چەند کارتی گۆڕیتەوە هەندێکیانی کەواتە کەم هەندێکیانی کە دەگۆڕیتەوە بە سێ کارت واتە سێ کارتی دێتە دەست دێتە لا کۆ سێ ئەوە بڕەکەم نووسی. لێرە لە جیاتی هئ نووسیتیان ک ئەویش هەر دەبی چونکە کارت واتا ک ئێستا بڕە جەبریەکەمان نووسی. پاشان ئەگەر هاتوو هاوار شەش کارتی گۆڕیبیتەوە کەواتە پیتەکەی لا دەبەم ئێستا پێویستم پێی نەما چونکە زانیم لە جیاتی پیتەکەی کامە ژمارەی دانێم کەواتە دێم لە هەمان بڕ پیتەکەی لادەبەم ژمارەکەی دادەنێم بڕەکەی خۆم ئەوجا شیکار دەکەم 18 شەشی لێ بڕوا کۆ سێ ئەوجا دەکاتە 15 18 شەشی لێ بڕوا 12 ئەوجا کۆ سێ دەکاتە 15 کەواتە زۆر زۆر ئاسانە بزانم بڕەکەی خۆم چەندە ئەگەر هاتوو زانیم ژمارە نەزاندراو و نادیارەکە چەندە؟ کەواتە بەهای بڕەکەی من ئێستا کردیە 15. ساغ بکەوە. پرسیاری یەک، شاباز چەند ماسییەکی هەیە؟ چەند ماسییەکی هەیە؟ کەواتە نازانم چەند ماسی هەیە، پیتەک دەنووسم. بە کەیفی خۆم سئ ماسی هەیە سێ ماسی تریشی کڕی کڕی واتە کۆ سێ دە ماسیشی فرۆشت واتە کەم دە ئەوە بڕەکەم نووسی ڕوونی بکەوە بۆچی شەش بەهایەکی شیاو نییە بۆ سئ لەو بڕە بێگومان ئەو پرسیاری یەکە کە بەو پرسیارە زەحمەتەی دەست پێ دەکەن نازانم لەبەر چ چونکە هەتا بڵێی ئەو پرسیارە زەحمەتە وەڵامی بدەیەوە بەڵام ئەمن لێرە هەوڵ دەدەم ئەوەی ڕاستی بی زەحمەتەکەی لەوەی نییە کە زەحمەتە لەوەیە کە یەکەم پرسیارە دەبواە ئەوە دواهەمین پرسیار بە. چونکە خوێندکار دەبی زانیارییەکانی تۆزە تۆزە قووڵتر بکا، نابی بە پرسیارەکی ئاڵۆز دەست پێ بکا، دەبی بە پرسیارەکی ئاسان و تۆزە تۆزە بگەینە پرسیاری قووڵتر و قووڵتر. لەبەر چ ژمارە شەش هەڵەیە؟ واتە لێرە شەش دانێین هەڵەیە. ئێستا تۆزەک ڕوونی دەکەمەوە هەرچەندە ڕەنگە زۆر کەسیش زۆر بەلایان ئاسان بی بەڵام بەڕای من نەدەبووە پرسیاری یەکەم بووە گریمان شاباز چەند ماسیەکی هەیە بەڵام نازانم چەند ماسیە ئەگەر هاتوو شەش ماسی بە شەش ماسی ئەوە شەش ماسی لەبەر شەش ماسی هەڵەیە ئەوە ئەگەر هاتوو شاباز شەش ماسی هەبوو پاشان دەچی سێ ماسیش دەکڕی ئەوە سێ ماسیش دەکڕی کۆیان دەکەمەوە بێگومان شەش و سێ دەبی بکاتە چەند هەموو کەس دەزانی شەش و سێ دەکاتە نۆ شەش و سێ دەکاتە نۆ ماسی هەیە دوایە نووسرایە چ نووسرایە نووسرایە دە ماسیشی فرۆشت ئەگەر بەخۆی تەنیا نۆ ماسی هەبی کو دەتوانی دە ماسی بفرۆشی کەواتە شەش هەڵەیە ئەو ماسیانەی کە شاباز هەیبووە هیچ نەبی هیچ نەبی لە شەش زۆرترە کەمترین شت دەبی شاباز حەفت ماسی هەبی هەتا ئەگەر سێ ماسیش بکڕی ببیتە دە ماسی و هەموویان بفرۆشی لەبەر هەندێ هەڵەیە ژمارە شەش هەر ئەوەندە هیچیش نا بەڵام ڕاستە هەر ئەوەندەیە بەڵام هەست دەکەم پرسیارەکە تۆزەک بیرکردنەوەی دەوێ و نەدەشیا بۆ پرسیاری ژمارە یەک لەبەر ئەوەی هەڵەیە ئەو پرسیارە تەواو بێمە لای پرسیاری ژمارە دوو سیروان دە قەڵەمی لایە واتە دە کۆیە کۆی لە پێشە چار دانەی دا بە خوشکەکەی چونکە چار قەڵەمی دا خوشکەکەی واتە کەم چوار واتە دە چاری لێ بڕوا دە چاری لێ بڕوا بڕەکە ئەوها دەنووسرێ دە چاری لێ بڕوا بڕەکەی کو دەنووسم ئەوها دەنووسم دە کەم چوار ئەوە بڕەکەم نووسی کەس لێم ناپرسی بەهایەکەی ببینمەوە ئەمن تەنیا بڕەکەی دەنووسم بەهایەکەی نابینمەوە واتە نانووسم دەکاتە شەش چونکە کەس داوای لێ نەکردیمە ئایا سیروان چەند پێنووسی لامایەوە کەواتە ئەمن نابی هەرگیز وەڵامی زیاد بدەمەوە تەنیا ئەگەر لێرە ببورن لێرە نووسرایە پاشان بەهایەکەی ئەژمێر بکە کەواتە دەبی ببینمەوە بەڵام ئەگەر هاتوو نەنووسرابا تەنیا بڕەکە بنووسە کەواتە ئەمن نەدەبوایە وەڵامەکەی ببینمەوە بەڵام لێرە دەبی بنووسم دەکاتە بەهایەکەی دەکاتە بەهای بڕەکە دەکاتە یەکسانە بە شەش دەکاتە شەش لە ژێرەوە دەنووسم شەش بە من باش نییە لە تەنیشتی بنووسم شەش چونکە ڕەنگە خوێندکار وابزانی دەبیتە هاوکێشە بەڵام چونکە یەکسانی یەکسان نییە نابیتە هاوکێشە بەڵام پاشی دۆزینەوەی بەهای بڕەکە ئەوکات دەبیتە هاوکێشە باشتر وایە لە ژێرەوە یان لە بنەوە وەڵامەکەی بنووسین یان بنووسین دەکاتە بڕەکە دەکاتە شەش دا چاری لێ بڕوا شەش بەڵام ئەگەر هاتوو نەیان ویست بەهایەکەی ببینمەوە ئەمن نابی بەهایەکەی ببینمەوە پێنج خرایە سەر خرایە سەر واتە کۆ. خرایە سەر واتە کۆ. پێنج خرایە سەر یانزە واتە 11 هەبوو پێنجیشی هاویشترایە سەر ئەوجا دەکاتە چەند؟ یان بنووسم لە ژێرەوە یەکسانە بە 16 بەهایەکەی 16. پرسیاری چار ڕەنێو 24 قەڵەمی ڕەنگاوڕەنگی لایە واتە 24 کۆی لە پێشە بەڵام پێویست ناکا بنووسم. شەش دانەی بەکار هینا. بەکاری هینا لێرە واتە ڕەنگە بەکاری هینا و بەکاری هینا ئێستا قەڵەمەکانی نەمابی پێنووسەکانی نەمابی واتە کەم شەش و دوازدەشی کڕی کڕی واتە کۆ کۆ 24 کەم شەش کۆ 12 24 کەم شەش کۆ 12 24 کەم شەش کۆ 12 ڕەنێو لێرە 24 قەڵەمی لایە و چوو شەش قەڵەمی لەوانە بەکار هینا هەموویانی ئەوها بەکاری هینا یەک یەک هەتا تەواو بوون قەڵەمەکان واتە تەنیا 18 دانەی مایەوە ئەو کات چوو 12 دانەی دیکەشی کڕی واتە ئێستا چەندە 24 شەشی لێ بڕوا دەکاتە 18 و هەژدەش کۆ دوازدەشی کڕی ئێستا سی پێنووسی لایە ڕەنێو سی پێنووسی لایە. پرسیاری تەواو بڕێک لەگەڵ گۆڕاوێک بنووسە پاشان ئەو گۆڕاوە ڕوون بکەوە کە دەینوێنێ. نازانم ئەوە مانای چییە ڕوون بکەوەی پێ دەوێ بڕێک لەگەڵ لەگەڵ گۆڕاوێک بنووسە تەنیا بڕێک بنووسە ئێستا پرسیاری پێنج لە دەفرێکدا 96 گوێز هەیە هەیە واتە کۆ 96 کۆی لە پێشە بەڵام پێویست ناکا بنووسم چونکە یەکەم ژمارە لە لای ڕاست پێویست ناکا کۆی لە پێش بنووسرێ. پەری هەندێکی خوارد. لە بیرم چوو بنووسم وشەی خوارد، وشەی خوارد واتە کەم کردنەوە، واتە 96 کەم هئ هەندێکی خوارد. لێرە تەنیا بڕەکەی دەنووسم. تەنیا بڕەکەی دەنووسم چونکە نازانم پەری چەند دانە گوێزی خوارد. هەندێک گوێز هەیە لە ناو دەفرێک پەریش دەچی چەند دانەیەک دەخوا. واتە لێرە من نووسیتم 96 کەم گ بەڵام چونکە گوێز بەڵام هیچ جیاوازی نییە. هەر چ پیتەک دەنووسی بنووسە. ئێستا ئەمن بڕەکەم نووسی تەواو. پێویست ناکا بزانم چەند گوێزی خوارد. تەنیا دەزانم بڕەکەی بنووسم. بەڵام ئەگەر بەیانی ئاشکرا بوو چەند گوێزی خوارد ئەو کاتە 96ی دەینم کەم ژمارەکەی دەکەم دەردەچی چەند گوێز ماوەتەوە لە ناو دەفرەکە. بەڵام ئێستا پێویستم پێی نییە. پرسیاری شەش نزار 17 پولی پۆستەی هەیە واتە کۆ 17 براکەشی چەند دانەیەکی پێدا دیسان کۆ چەند دانەیەک پیتی چ چەند دانەیەک بڕەکەم نووسی بەو شێوەیە لێرە ئەمن ڕوونم کردیتەوە نزار نزار 17 دانە پولی پۆستەی هەیە 17 دانەی کۆ کردیتەوە هەیتی و براکەشی چەند دانەیەک پولی پێدا نازانین چەند دانەیە دووە سێیە یەکە پازدەیە هەژدەیە دووسەدە کەس نازانی پێویستیش ناکا بزانین لە جیاتی پولەکان کە برایەکەی پێیدایە پیتەک دەنووسین هەر چ پیتەک بە خۆمان پێمان باش بوو کەواتە دەنووسین 17 کۆ پ بۆ وشەی پول. پولی پۆستە. 17 کۆ پ. 17 کۆ پ. ئێستا پرسیاری حەفت لە دوکانی باپیر 12 یاری ئەلیکترۆنی هەیە. هەیە واتە 12 هێمای کۆی لە پێشە. شەش دانەی فرۆشت، فرۆشت واتە هێمای کەم، 12 کەم شەش، پاشان چەند یارییەکی نوێی کڕی، چەند دانەیەک چ؟ نازانین چەند. کاتە دیسان لێرە نازانین چەند دانە یاری کڕیە، دەتوانم ئەوها بڕەکەی بنووسم، 12 کەم شەش کۆ پیتی ئی بۆ یاری. پیتی ئی بۆ یاری. لێرە هاتمە کۆتایی ئەو لاپەڕە 34 و ئەوەی ڕاستی بی 35یش دەتوانم بنووسم هەتا با هەردووکی 34 و 35 بزانم دەتوانم بنووسم یان ناتوانم بەڵام پێویستیش ناکا بنووسم چونکە هەر تازە دیار نابی. پرسیاری لاپەڕە 34 و 35 پێشی ئەوەی کۆتایی بەو وانەیە بینم دەمەوێ هەندێک ڕوونکردنەوە بدەم لەسەر ئەو ڤیدیۆیانەی کە ئەمن دامنایە لە کەناڵەکەم زۆر کەس ناتوانی سوودیان لێ وەربگری چونکە نازانن کە ئەمن هەموو وانەکانم لە لیست دانایە دەبی بگەڕێی بەدوای لیست خوێندکاری ژیر بۆ وێنە بیرکاری پێنج 24 دانە ڤیدیۆ هەیە ئەگەر هەندێکیشیانم لەبیر چووبی لە لیست دانێم ئەوە داوای لێبوردن دەکەم دەتوانن ڕوونکەنەوە کامە لە لیست نییە هەتا دیسان داینێم بیرکاری هەشت پێنج دانە هەیە بیرکاری نۆ دە دانە هەیە بیرکاری حەفت تا ئێستا 40 دانە ڤیدیۆ هەیە و بیرکاری پۆلی چار بەرگی دوو 64 دانە ڤیدیۆ هەیە بیرکاری پۆلی شەش بەرگی دوو 108 دانە هەیە خوێندنەوەی کوردی پۆلی دوو 11 دانە ڤیدیۆ خوێندنەوەی کوردی پۆلی یەک حەفت دانە فێربوونی زمانی سویدی 13 دانە ڤیدیۆ بیرکاری پۆلی شەش بەرگی یەک 165 ڤیدیۆ هەیە و بیرکاری پۆلی چار بەرگی یەک لە دوو لیستی هەیە لە یەکەکیان 44 ڤیدیۆیە لەوی دیکە 104 کەواتە هیوادارم هیوادارم بتوانن سوود لەو ڤیدیۆیانە وەربگرن بتوانن بڵاوی کەنەوە و هاوپۆلەکان ئاگادار کەنەوە ئەگەر یەکێک پرسیارەکی کرد ئایا ئەو ڤیدیۆیە یان ئەو وانەیە لە چێیە بتوانن یارمەتی بدەن لینکەکەی لۆ دانێن ئەگەر بتوانن زۆر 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 سوپاستان دەکەم. لێرە دێمە کۆتایی ئەو وانەیە هەتا وانەیەکی نوێ هەر بژین.